ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا. عەبدی خوا، عەبدە چاکەکانی خوا ئەوانەن کە نە شەریک بۆ خوا دادەنێن، نە کەس بە ناحەق دەکوژن و نە زینا دەکەن. هەر کەسێک ئەوانە بکە ئەوە بە عقوبەی خۆی دەگات و هەروەها یضاعف له العذاب یوم القیامە، لە ڕۆژی دواییدا سزای بۆ چەند قات دەکرێتەوە. ویخلد فیه مهانا، و بەردەوام تیایدا دەمێنێتەوە بە سووکی و بە ڕیسوایی. کەواتە ئەو تاوانانە زۆر گەورەن. بۆیە پرسیار لە پێغەمبەری خوا کرا عەلەیه الصلاة والسلام ئەی الذنب ئەعظم، ئەی پێغەمبەری خوا عەلەیه الصلاة والسلام چ تاوانێک گەورەترین تاوانە؟ قال أن تجعل لله ندا وهو خلقك. گەورەترین تاوان ئەوەیە کە تۆ شەریک بۆ خوا دابنێی لە کاتێکدا کە خوای گەورە تۆی دروست کردووە، شەریکی بۆ دابنێی لەگەڵ خوا هانا بۆ یەکێکی تر بەری، لەگەڵ خوا ئیعتیقادت بە یەکێکی تر بێت، لەگەڵ خوا تەسلیم بە یەکێکی تر بی و پشت بە شتێکی تر ببەستی، ئەوە گەورەترین تاوانە. کەچی کەسانێکی تێنەگەیشتوو لە دینی خوا تازە بە تازە بە گاڵتەجاڕییەکەوە دەڵێن ئەی ئەوانەی هێرش دەکەنە سەر گۆڕپەرستان بەسیەتی واز لەوە بێنن خەریکی کورسی پەرستان بن، کە خۆشی یەکێکە لەوانەی لە کورسیەکی هەیە لە ئەو شوێنە بەرزانە یا قەسر پەرستان. ئێوە هێرش بکەنە سەر قەسر پەرستان، ئێ کە ئەو قەسرەی کە تۆ دەیڵێی و داوامان لێ دەکەی هێرشی بکەینە سەر، کە قەسری پەرلەمان بێ ئێوەشی تیادان، کە قەسری حکوومەت و وەزارات بێ ئێوەشی تیادان. کەواتە عەیبە ئینسان بۆ خۆی لە شوێنێک بێ و کەچی بێ ڕەخنە لە کەسێکی تر بگرێ کە لەو شوێنە نییە. بۆچی ڕەخنە لەو شوێنە ناگریت؟ تۆ خۆت لەوێیت. گەورەترین تاوان لای خوا ئەوەیە شەریک بۆ خوا دابندرێت. ئێستا ئەو دەڵێ واز بێنن هێرشکردنە سەر قەبر پەرستن، یعنی پەرستنی قەبرێک، پەرستنی شەخسێک، پەرستنی مەخلوقێک. ئەگەر بە خەڵک بڵین وازی لێ بێنن کارێکی خراپمان کردووە. دوای ئەو.